بەڵێ سەبارەت بە کەروچالەکانی بەڕێبەرایەتیمان بەڕێبەرایەتی چاودێری بازرگانی گەرمیان بۆ 6 مانگی ئەم ساڵی ڕابردوو سەردانی 3467 فرۆشگا کراو لە ئەنجامدا 25 فرۆشگا بۆ هۆی بوونی خۆراکی خراپ و ماوەبەسەرچوو سزا و غەرامە کران و هەروەها 56 فرۆشگا بۆ هۆی هەڵنەواسینی نرخ سزا و غەرامە کران و 18 فرۆشگا بە هۆی گرانی نرخ لە بازاڕەکانی سنووری دارەی گەرمیان سزا و غەرامە کران و هەروەها سەر فرۆشگایەک هەستاین بە داخستنی و ئەو خۆراکی خراپ و ماوەبەسەر شوانەی کەوە دەستی بەسەرای گیراو لەلایەن هاوڵاتیانەوە ڕادەستی بەڕێبەرێتەکەی ئێمەیان کردووە زیاتر لە 14 تەنۆنی بووە و لە بەرژنێکی تایبەت تەلەف کرا و سەر ڕای ئەوەی کەوە ئەگەر بێت و بەراوردی کەین لەگەڵ ساڵانی ساڵی ڕابردوو سەیرەکەین ئێستا سەرپێچیکاران لە سابیس کەمی کردووە و دەتوانین بڵێین لە سابیس فرۆشیاران هاوکاری بەڕێبرایەتێکی ئێمە دەکەن و دەستخۆشیان لێ دەکەن.